بەش داربوونی ئێوە و هاوکاری ئێوە بۆ لیستی کوردستانی من دڵنیام دەتوانین وڵاتەکەمان جوانتر و گەشتر و ئاوەدانتر بکەینەوە لە 25 حەوتا سەرۆکایەتی هەرێمیش هەڵبژاردنی هەیە داواتان لێ دەکەم چۆن دەنگ بۆ لیستی کوردستانی بدەن بە هەمان تین و تەوژمیشەوە دەنگ بە کاک مەسعود بەرزانی بدەن بۆ سەرۆکایەتی هەرێم دەنگدان بە کاک مەسعود بەرزانی دەنگدانە بۆ یەک ریزی خەڵکی کوردستان دەنگدانە بۆ سەروەریەکانی ڕابردوومان دەنگدانیشە بۆ بەرنامەی ئاوەدانی داهاتوومان بۆیە لە ڕۆژی 25 حەوتدا دەنگدان بە لیستی 54 بە کاک مەسعود ژمارە 12 دەنگدانێکە بۆ ئارامی و بۆ ئایندەیەکی گەشتن بۆ ئێوە و بۆ نەوەکانی داهاتووی کوردستان ڕۆژی 25 حەوت دەمانەوەیە بیکەینە دوو جەژن جەژنی یەکەم جەژنی ئازادی و جەژنی دیموکراسی و جەژنی خۆشی کۆمەڵانی خەڵکی کوردستان بێت بە دەستپێشخەری لەم بابەتە بە چالاکی لەم جۆرە ئێوەی دۆستانی لیستی کوردستانی دەینوێنن و دەیسەلمێنن دوور لە هات و هوش دوور لە کین و بغز و تووڕەیی و شپرزەیی بە کرداری جوان بە نمونەی جوان ئەتانەوێ ئەم وڵاتە بڕازێتەوە و ئەزموونی دیموکراسیمان گەشتر و جوانتر بێ